لەگەڵ هەموو ئالۆزیە سیاسیانەی کە لە عراق هەیە لە سێزدەی تەمووز واتە لە ماوەی یەک هەفتەدا پێنجەم جارە کە تۆمارێکی دەنگی لە نووری مالیکی بڵاو دەکرێتەوە مەش نێوماڵی شیعی زیاتر ئالۆز کردووە ئاسۆی پێکهێنانی داهاتی حکومەتی عراق بەرەوکوێ دەڕوات و ئەم گۆڕانکاریانە چی دەبن لە ئەنجامی ئەم ململانێ سیاسیانە کە ئێستا لە نێوماڵی شیعا و لە عراق بەگشتی هەیە زیاتر قسە دەکەم بەڕێز ئەحمەد جاف چاودێری سیاسی لە بەغداوە لەگەڵم دەبێت بەڕێز ئەحمەد ئەم کاتت باش سەرەتا با لە تۆمارە دەنگیەکەی نووری مالیکیەوە لە بەڕێستان پرسم و دەست بە پرسیارەکانم بکەم ئەوە پێنجەم جارە مالیکی هێرش دەکاتە سەر سەدر و هەروەها بەدر و فەتحیش بە هەمان شێوە پێتان وایە ئایا ئەمە هیچ لە پرۆسەی سیاسی لە عراق و هەڵوێستەکانی سەدر بەرامبەر بە مالیکی دەگۆڕێت بەڵای پرسیارەکەم دووبارە دەکەمەوە بەڕێز ئەحمەد جاف چاودێری سیاسی لە بەغداوە لەگەڵمە ئەگەر گوێ لە دەنگی من بێت ویستم بۆ چوونی بەڕێزت سەبارەت بە تۆمارە دەنگیەکەی مالیکی بزانم ئەمە چه کاریگەریەک لەسەر گۆڕانکاری سیاسی لە شقامی سیاسی عراق دروست دەکات بە تایبەتی هەڵوێستەکانی سەدر بەرامبەر بە نووری مالیکی سەرۆکی دەوڵەتی یاسا ئەگەر نعم سامعك باش من پرسیارەکەم جارێکی دیکە دووبارە دەکەمەوە ئاماژەم بەوە کرد لە ماوەی یەک هەفتەدا پێنج جارە کە تۆماری دەنگی نووری مالیکی بڵاو دەبێتەوە ئایا ئەمە هیچ کاریگەریەکی لەسەر پرۆسەی سیاسی لە عراق و هەڵوێستەکانی سەدر بەرامبەر بە مالیکی و ئاڵۆزتر بوونی نێوماڵی شیعا دەبێت ئەکید بەڵێ بەدڵنیایەوە لە ڕاستیە نەوماڵی شیعە ئێستادا بەشی دووبەش بووە چارچێوەی هەمانگی و ڕەوتی سەدر ئەم دزە پێکردنەی دەنگانەی نووری مالیکی کاریگەری دەبێت لەسەر دروستکردنی حکوومەت چونکە ئێستاکە هەردوو لایەنی سەرەکی نەوماڵی شیعە جیاوازێکی زۆر لە نێوانیان هەیە و ئەمە بەڕوونی ڕەنگی داوەتەوە و کێشەیەکی گەوری دروست کردووە و هەروەها ئەم دەنگانەی کە دزەی پێکراوە کاریگەریێکی گەوری لەسەر ڕای شەقام دروست کردووە ئێوە ئێستا دەزانن کە ئەمڕۆکە سەدر ڕێبەرایەتی شەقام دەکات بە شێوەیەکی گشتی و ئەمەش بەڵگەیەکی ڕوونە لەوەی کەوە بەدڵنیایەوە ئێستاکە چارچێوەی هەمانگی لە کێشەیەکدان لەم ڕووەوە ئەمە بەدڵنیایەوە کاریگەری دەبێت لەسەر دروستکردنی حکوومەت و کێشەیەکی گەورەیە پێویستە بە زووت کاتی دەربچین بەڵام ئەم حکوومەت ئەوها بەردەوام نابێت بەم ناوکەکە قوڵانەوە باشە پێتان وایە شیعەکان بتوان لە نزیکترین کاتا بگەنە ڕێککەوتن سەبارەت بە یەکلاکردنەوەی پۆستی سەرۆک وەزیران وایە و سەرۆک وەزیرانی کە هەڵدەبژێردرێت ئەتوانێت ڕەزامەندی سەرجەم لایەنەکانی بە سەدرەوە لەسەر بێت بەڵێ ئێستا کۆمەڵێک هەوڵی گەورە هەیە بۆ گفتوگوکردن لە نێوان کوتلە شیعەکان بۆ ئەوەی بگەن بە دەستنیشانکردنی کەسێک بە سەرۆک وەزیران ئەمڕۆ کۆمەڵە ناو ئێستا گفتوگۆی لەسەر دەکرێت لەلایەن چارچێوەی هەماهەنگیەوە بەڵام لەلایەکی دیکەەوە حکوومەتێک بەبێ سەدر ناتوانێت تەمەنی درێژ بێت و سەرکەوتوو بێت پێویستە ڕێککەوتنێکی ڕوون هەبێت لە نێوان سەدر و چارچێوەی هەماهەنگی تاوەکو کەسێک دەستنیشان بکەن ڕەزامەندی هەردوو لای لەسەر بێت ئەمڕۆکە ئێستاکە ئیتار خەڵکی خۆیان هەیە و هەروەها تەیارش خەڵکێکی جا زۆری خۆیان هەیە بۆیە لەم ڕووەوە چارچێوەی هەماهەنگی ناتوانێت حکوومەتێک دروست بکات هیچ خزمەتگوزاریە پێشکەش بکات چونکە سەدر ئێستاکە باڵادەستی بەسەر شەقامە هەیە و ئەمە ڕوونە لای هەمووانە بۆیە پێویستە دابنشن و گفتوگۆ بکەن ئەگەر گفتوگۆ نەکەن حکوومەتێک دروست نابێت بەڵکو قەیرانەکە زیاتر قوڵ دەبێتەوە وار حکوومەتێک بەبێ سەدر تەمەنی درێژ نابێت من وەکو چاودێرێکی سیاسی ئەم قسەیە دەکەم دەڵێم تەمەنی حکوومەتێک بەبێ سەدر شەش مانگ زیاتر نابێت بۆیە دەبێت بزانین کە وا سەدر ئەمڕۆ ڕەقەم ئێرژمارێکی کاریگەرە لەسەر شەقامی عراقی و هەروەها لە پرۆسەی دروستکردنی حکوومەتی داهاتووە کاریگەرێکی گەورە هەیە باشە لە کاتێکدا کە سەدر جەماوەرێکی ملیۆنی هێنایە سەر شەقام و هێزی خۆی جارێکی دیکە بە لایەنە سیاسیەکان نیشاندا لە تۆماری پێنجەمی دەنگەکەی نووری مالیکیدا ئاماژە بەوە دەکرێت کە پێویستە لایەنەکان پێڕەوی لە ئێران بکەن و پرس بە فەرماندەی فەیلەقی قودسی سپای پاسداران ئیسمایل قەعانی بکەن ئەمە چه ئاماژەیەک دەگەیەنێت ئەمە دژکردەوەیە بەڵێ
أكيد هي بدلنا يوان يجي هيني بيامك يزو رومبو بوهمو لان السياسة كان لويك وصدر أمروك شقامي بدست ويا أمروك شواتشوي همانجي ميليشيا كان إلى بردست دايا كوانا ولا ينبو إيران هيا بلان بيويست هردو لا بقرن وابو قفتقو كردن جولي يكتري راب قرن چكا فراموش كردني يكتري دبيتا مايغ زياتر قلبونا ويناكو كان بيويست جولي لتكيشتن بيانا آراو أمروك شقامي عراقينا توانيتو تواناي اوينيا كواهيج ناكوكيكي سربازي ديكا لخوا بقريتو ببينيت امرو شقامي عراقي بتايبتي للاي لاني صدري ودبستريت كوا مالكي تيكردو وقصال سر جنجي ناو خويج هي لانيوان صدري كانو لانيوان ميليشيا كان سربا شاچوي همانجي بويا بيويس او كساني عاقلا بيان دانشن قفتقوب كان چكا تكساتي كي زور استيارة و اقيري تقاد نوي هي بيويس دابنشن لقب بر صدر تا اوکو بتوانن جویلی را بگرم زن با چونی چیا و هر وحا بشک لوشتانی که او داوی کردو لنیو جیهینیا جبجیب کن وکو چوارچه ویمانجی چوکا اگر جبجی نکن با دلنیای و کشی چی اگجا گوره درسته با حکومتی داتو با اسانی پیگ نه هندرید قیرانی که گورهش بروش عراق دگره بطایبتی لنو مال شیعه پیویسته ام بابتا به هستیار ور بجیرید چونکا کاریگری چی گوره هیو ایسا چکساتی که ترسناکا پیویسته دابنشن گفتگوب کن بشوی چی عقلانیانه بتوانن حکومت درست کن خدمتی خلق که چونکا شقامی عراقش بشکل شوکان توانای نیه برگی جوری که دیگه لما البلانی سربازی و قیرانی دارایی و خواردن و او بگریت و پیویسته بپلا حکومت اک پیویسته خدمتی بر جواندی خلق بکات همو لان سیاسکان باش لا هستیاری امتر که ساعت تیر دگن که بیر حکومت اک بپلا پیگ بید خدمتی گزاری کان پیش لشکات نک او ایناکو کان قول بکات و کوی که ایسه من دیبین باشا با چونی زور هی سبارت با چونتی پیکنانی حکومتی داهاتو یا او اگرانی که استال بردم پروسی سیاسی لعراق دایا برازت پیت وای سناریو کانی بردم داهاتو عراق چی دبن؟ بله امر روزی پنجشنبه در فتی که دیگه داده همولا نسیاسه کانو سرچی کد فرکسیون کان بو اگر نگان رکوتنیک او در فتی که دتوانن گفته که زیاد کانو کان بر رکوتن ما کد شاودی دیگه سیاسی دلیم پیوست سرچی کد لسیاسه کان بیان رؤیا و استراتژی خویم گرنه هر یکیان برک سازش بکن لپیگنانی حکومت لراسی از سیناریوی پیش نسکراو اویا کوا هر دو حزبی سرچی لحریمی کردستان با دو کاندیدا بین ناو پرلمان و با حلبجادنی سرکومار و رنگ لهمان روش که سرکومار حلبجادرا ناویک بدریت با سرکومار با اویا کوا حکومت پیگمین تو سرکومار رای بسپیرد بویا من هیوا خوازم هر دو حزب گورکا لحریمی کردستان بین دابنشن گفتگو بکن تاوکو پینشمو حفته آینده هاولدن کاندیدی که یکردیان بین دوباره نگرین و با سیناریوی سال 2018 کتیالا دو کاندید هاتن پرلمان و دبیت نیونریک بیت نیونری یکردوی حریمی کردستان بیت و بوچونی هر دو حزب سرچکی لسر بیت بوی ام چشانه دروز نبیت و هر واچاره سری پرسال و سراوکانی نیوان حریمی کردستان و عراق به هند ور بجیرید پیویست ام چشانه ولا و برینو زیادت که تکرت سر کشی بودجو موچو او بابتانی که و حق حریمی کردستان لحریمی عراق دا زیادت ترکیزی لسر بکن بله برز احمد جاف چاودری سیاسی زور سپاس لبغدا و شروفین بابتتان کرد.